بالوري أرقلي لا لزاري من بازي دوري بالوري أرقلي لا لزاري من شيخ وملاك ودبن توعد كان بدل بومين لسر بالي شريانا لك ددن دوسي دجمن لك ددن دوسي دجمن لك ددن دوسي دجمن لك ددن دوسي دجمن بوشخة وبوايتات وانا وخالقتا بوشخة وبوايتات وانا وخالقتا ملكي صابلاقي بيبدي حشتني ويقيمتا خودا بو خوي دزاني أظلم بوي لدلتا أظلم بوي لدلتا أظلم بوي لدلتا أظلم بوي لدلتا بازي دوري بالوري أرقلي لا لزاري من بازي دوري بالوري أرقلي لا لزاري من شيخ وملاك ودبن دوعد كان بدل بومين لسر بالي شريانا لك ددن دوسي دجمن لك ددن دوسي دجمن لك ددن دوسي دجمن لك ددن دوسي دجمن ئەوە من بیرم چوو گەزۆی تۆفیقی هەڵاتیشمان هەیە پیاسەیەک بە شەقامی غەزەلدا شەو تێپەڕی و گەڵای لاولاوەکە شوەری دوێکە دواگەڵا هون باریە سەرکردنی زەردی پیری و من بۆ شایی نەبزوێنەکانی وەرین دەنووسم و لە تامێسکی لێوی گەڵاش دەگەم بۆ ئاوازێ دەگەڕێم وەک چاوی مرواری تەڕ سەوز وەک زیندگی شەو تێپەڕی شەو تێپەڕی کەچی مانگ لە دەفتەری وێنەی ڕووبارێکدا خۆی دەنەخشان بیرەوەریمان بە هاژەهاژ وەڕسیمان بە نووکەنووک منیش بۆ یاسەمەنی عومرێ سەبەتەیەک جریوەی هەڵپڕووکا و کەوانەیەک تریفەی کوژرا و ئیکلیلی زێڕینەی جوانەکان دەچنم هاوڕێی غاریبێ دیارە دڵتەنگی هەر وەکو چاو هەڵاو عەزیزم بێدەنگ و مانگی هەر وەکو چاو هەڵاو عەزیزم بێدەنگ و مانگی ئازانم خەهمت عەزیزم ئای وڵاتە
مامۆستا جەماڵیان بەڵێ لە شعری بڵێن سەردەمی جاهلیەتە لە عەرەبا لەبەروی شاعیرەکان چۆنەڵێ وەجبە بە وەجبە ئەجیالە هاتن باشە هەموو جارێ بۆی شاعیرە گەورەکان دڵیان نەڕەنجێ کە شاعری تازە ئەهادیکە لەوانە ئەگەر هەڵە نەبم ئەبوو قاسمە شابی شاعیرە تازەکان بوو لەبەرەوە بووی نە ئەمان دڵیان بێشە چونکە دەلێکی وا پەیا بوو لەو بین ئەمەی و من شاعری ئەقدەمترین ئەمانیان و ئێمە لە پێشترین نەخێوانی ئەمانە هەستان لەو زەمەنەیە شاعیرەکانیان بەپی قۆناغەکان جیا کردەوەی کێگلەوانە بە شاعیرە بە تەمەنەکانیان ئەوت المخەضرەمون وەکو ڕێزێک نیشانیان ئەدا جەنابتان ئەم جیاوازیە ئێستا ئەبینن لە شعرا یاخود لە شعرەکانی لا ئێمە کوامیان گەنجانەتر بوون با بڵێن لە سەردەمی جەنابتانە لە سەردەمی ئێمە جیاوازە بەڵام قۆناغەکان فەرقی هەیە بۆ دوور بڕۆین پێڵە شاعرە کلاسیکیەکان تێگەشی بەڵام کە تۆ هێتە خوارەوە تووشی نالیبی نالی لە قۆناغی خۆیان باشی شاعری دەوری پشتی خۆی بووە تاوەکو هێتە خوارەوە هێتە سەر پیرەمێرد پیرەمێردیش کە چەند ساڵی لە غوربەتا و لە تووشیان بوو گەڵاوەتەوە لە شاخارێژی دامەزان و مامۆستا گۆران شاگردی بووە لەگەڵیان ئیشی کردووە مامۆستا گۆران دوای پیرەمێرد یەکەم شاعرە کە شعری تازەی هێناوەتە کایەوە و ئێمەش پەیڕەوی ئەومان کردووە تا ئێستا یعنی تا پیرەمێردی شاعر کلاسیکیە لە مامۆستا گۆرانەوە دەبێ بە شاعری تازە کلاسیک نییە پیرەمێردیش شاعریی خۆماڵی بەقوت بووە هەتا شتێکی هەیە دوو ئاوانەکەی شۆر ماڵە گەورە لە شارە زوورە ئەجاڵە پێ کە چاوخەرێژی دامەزانووە لە سلێمانی پیرەمێرد تێگەشی گۆرایش لە لای ئیشی کردووە جا مامۆستا گۆرانی ڕەحمەتی کە شاعرێک کە بدە دوای پیرەمێردەوە ئەتوانێت بڵێن گۆران دەستپێکەری نوێکەرەوەی شەری تازەی کوردی بووە ئێمەش بە دوای گۆرانە هاتوین تاوەکو جەماعەتی ڕواگەیەوان پێڵە مەشروعی کوردی ئەوانە گوایە وستومان لە گۆرایش تێپەڕێن بەحساب ئەو کاتێوا بوو ینی خۆناغ بە خۆناغ فەرقی هەیە ئێستا بەڕاستی پۆینتەکەی من لەوەیە بوو ئیسم بڵێم چۆن لەو سەردەمە جاهلیەیە شاعیرەکان یاخود ئەدیب و نووسەرەکان ئەم جیاکاریان جیا کردوتەوە بۆ گشت سەردەمەکانی شاعیرەکان ئۆزگە ئەخوازم لەم سەردەمەی خۆشمانەوە بێ بەڵێ ماشەڵڵا شاعیرمان زۆرە هونەرمەندە لە هەرچی ئەڵەی بە چەپک هەمانە لە باش و لە خراپ خۆزگە شتێکی وا ببوایە بۆی هیچ نەبێ لەو شاعیرانە جا بکرێنەوە بەڕاستی من لە فێسبووکای بین و کۆمەڵی شاعران ئیتر بەهینە بارخانەیەەکە ئەتاوە نابن هەموو کۆ بنەوە ئەمە نازەمعین یا تێ ناکەم بەڕاستی اینجا گوێژ لە شەڕەکانی لە خوێنبەوە هەر زۆر زۆر بەسیتن یعنی زۆر بێمەستەوان بەداخەوە ئەوانش ناوە خوێن ناونە شاعر بەڵام شاعرەکان دەرکەوتووە یعنی ئێستا معلوم ڕێشێکی لەوان دۆ بابەتانەسا پەشێوی شاعرەوە دەرکەوتووە شێرکۆ ڕەحمەتی ئەوە دەرکەوتووە لە هاوڕەکانی ئەوان بەسلا ئەمەوێ سەرنجێک لەسەر قسەکانی مامۆستا جەمال بەم قوتابخانەی شعری زۆر زۆرە قوتابخانە شعری کوردی کلاسیکە یعنی سەر ڕێبازەکانە ڕیالیزمە ڕۆمانتیکە ڕۆمانسیەتە دوای ئەوە قوتابخانەکانی کە لە مامۆستا گۆران و دەستپێکانی و خوازی و ڕوانگە و کۆمەڵێکی کە هێنت لێشەوە سەردەمی کلاسیک بۆ شاعرە کلاسیکەکانی وەکو سێکوچکەکە ئەگەڕێتەوە نالی و کوردی و مەحوی و ئەمانە لە دوای ئەوە مامۆستا جەمال باسی ئەوەی کرد کە پیرەمێردی شاعیر کلاسیک نییە سەر بە قوتابخانەی ڕیالیزمە و دوایی تێکەڵگەریەک ئەکات بۆ هەنگاوی نوێخوازیەکە
واتە لەگەڵ مامۆستا گۆرانە پیرەمێر شعری نوێخوازیشی هەیە بۆ نمونە ئەڵێ بەیانی بوو لە خەو هەڵسام کەڕوانین بە فرباری و سلێمانی ئەڵی بەڵقیسە نارای زیونی پۆش گۆران باشە پرسیارێکم شعری کلاسیک لەگەڵ شعری نوێ یان ئەو قوتابخانانەی کە باس جەنابتان ئاماژەتان پێ بە چیە جیاوازیان چیە لێ پۆلێن کراون بە چیەوەی پۆلێن کراوە ئەمە کلاسیکە کلاسیک زۆرینەی وشەی عەرەبی تێکەڵا مەرج نییە کلاسیک زۆرینەی وشەی عەرەبی تێکەڵ بێ زۆربەی شعری کلاسیکی لەسەر عروزی یاخود لەسەر کێش ئەڕات عروزی عەرەبی ئەڕات کە لەلایەن ئەحمەدی خەلیلی فەراهیدیەوە دانراوە کاتی خۆی بۆ نمونە زۆربەی شعری کلاسیکمان هەیە پێڵێن 5 خشتێکی 4 خشتێکی ملەمە چەندها بەم شێوەیە وەزن و سەروای هەیە کێش و سەروای هەیە بۆ شعری تازە ئەوانەی نییە شعری تازە کێش و سەرواکەی بۆ شێوەیە نییە کە بۆ نمونە هەر باسی پیرەمێرمان کرد یاخود باسی نالیمان کرد ئەگەر شعرێکی نالی بێنین بە پێی پەنجەکانمان ئێمە ئەتوانین کێش و سەرواکەی بۆ دابنین بەڵام لە شعری تازەیە ئەمە نابین ڕاستی کێش و سەروای هەیە بەڵام ئەو کێش و سەروایە نییە بۆ نمونە ڕیزی سەرەوەی 12 بێت بەرامبەر ڕیزی خوارەوە کە 12ەیە بەم شێوەیە نییە ئەمە جیاوازیەکەی لە بینی شعری کلاسیک و شعری قۆناغەکانی کەدا واتە شعری کلاسیک چەند ڕێبازی بڵێن مەدرسەی کلاسیکی بە پێی شعری عروزی عەرەبی و هەندێک ئەڵێن لە فارسیەوە وەرگیراوە تا ئێستا ساغ نەبووتەوە لە عروزی عەرەبیەکەوەیە یاخود لە فارسیەکە وەرگیراوە بەڵام ئەو شاعیرە کۆنەکان مقارنێکی لەگەڵ مەسەلا شعرەکانی گۆرانی شعرەکانی دەر کێش وەزن و قاتیفی تقریباً هەموو بەو شێوەیە بەڵام ئەوەیە وشەکانی ئەمێ وشەی کوردیە کەلیمات وشەی عەرەبی زۆر کەمتیایە بەڵام لە سێ کوچکەکەەوە تا ئەو وەختە لە سالم و نالی و وەحوی و هەتا زێوە خان و ئەمانە زۆریان وشەی عەرەبیان زۆر بەکارهێنا بەڵێ وەڵامی ئەوە دەمەوە مامۆستاگیان لەبەر ئەوەی کاتی خۆی ئەم بۆ نمونە سالمە نالیە کوردیە مەحویە لە قوتابخانەیەکی کوردی نەیان خوێندووە ئەمان لە مزگەوتەکانەوە فێربوون لە حوجرەکانەوە فێربوون حوجرەش وەک ئەزانن یا مزگەوت دەزانن زمانەکە زمانێکی عەرەبی بووە ولا لە ئەمان چیان وەرگرتووە بە پێی گوێ یعنی کە سەماعی وەریگرتووە بەڵام کاتێکە کێشەکانی بەراورد کراوە کێشەکان وەکو یەک کەوتوتەوە بەڵام کەوتنە سەر گۆرانیش هەندێک شعری هەیە کە بەپێی وەکو کلاسیکێت یاخود وەکو سەردەمی ڕیالیزم نووسیوێتی بەڵام گۆران ئەوەی کە گۆران جیاکاتەوە کاتێک کە تۆ شعرێکی گۆران ئەخوێنیتەوە دەقا و دەق وشەی هەموو شەکان وشەی کوردیە لە هەمان کاتە هەستەکەی لەبەر دەم وێنەیەکای گۆران بە شاعیری جوانی ناوزەند کراوە ناوبانگی دەرکردووە بۆ نمونە ئەڵێ بەڵام قشکاڵی لێو ئاڵی کە لە بەردەم شعرێکی گۆراندا ئەوەستین هەستەکەین لە بەردەم تابلۆیەکە وەستاوین بۆ نمونە لە هەردوو گەشتەکەیە کە باسی گەشتی قەراق و گەشتی هەورامان دەکات لە بەشێک لە گەشتی هەوراماندا وەسفێکی جوانی ژنی کوردی ژنە هەورامی ئەکات ئەڵێت ژنی هەورامان سەرتاپا خشڵە سەرچاوی بۆنی مێخەک و سمڵە وا هەستەکەی بۆن و بەرامەی مێخەک و سمڵ بەم ناوەیە گوزەر ئەکات و ژنێکی هەورامی و لەبەر سەوزە مەڕۆ سەوزەکە سەوزەکەی ماڵم سەوزە مەڕۆ سەوزەکە سەوزەکەی ماڵم نەخۆش نەکاوی سەوزە نەشکێنی باڵم نەخۆش نەکاوی سەوزە نەشکێنی باڵم